کۆڵانی پیاسەم دەچێتەوە سەر باخچەی ئێوارە. کەڵکەڵەی سەفەر کوشتنی لێرە جێبەخۆم ناگرم و پڕم لە حەزی خواحافیزی. بە خەیاڵی سەفەرێکەوە دەڕوانم، سەفەرێکی دوور دوور و بێسنوور. لێرە فارگۆنێکی ڕاگوزەر پڕ دەکەمەوە و لەوێ بێکۆتا فارگۆنێکی چاوەڕوانی لە ژوانمدایە. لێرە وێستگەیەک جێدەهێڵم و لەوێ بێحەسانەوە وێستگەیەکی تر سێبەری پشووی بۆ خستم. مسافرێکم پڕ لە قوڵپی نیگەرانی، لە دوامەوە هەر دەستە و خواحافیزی دەکا، هەر نیگایە و تافگە دەسڕێ. لە پشتمەوە هەر ئاواییە و ئاوا دەبێ، هەر قەرەباڵغیە و بێدەنگی دەیخواتەوە. لە پشتمەوە هەر کۆڵانە و خامۆش دەبێ و هەر کانیە و لە حەژمەتان وشک دەکا و هەر باخچەیە و ڕەنگی حەزن دای دەپۆشێ. مسافرێکم پڕ لەوان و پڕتر لەوێ، لە دوامەوە بیرەوەری خەرمانەی خۆزگەی کردووە. بۆنم بەسەر بستی درەختەکانی ئاوایی بەجێماوە. نیگام بەبەر هەیوانی ماڵی ئەشکەوتەکانی هەڵواسیوە. بیناییم لە چرای ئەو فانوسەدا بریسکەی دێ کە شەوانە ڕێگەهانی ڕۆشن دەکردنەوە. ڕەنگم بەخشیوەتە گەڵای چناری دەمڕووبار. دەمەم لەسەر لێوی یەک بە یەکی ئەو کانیانە جێهێشتووە کە بەهاران بینی تینوێتیم پێوەنان. دەستەکانم بە پەرچی ئەو حکایەتانە سپاردووە کە دایکەم شەوانە لە مەراقی تەنیاییدا و لە حەسرەتی غیابی باوکماندا بە گوێچەکانمانی دەچرپاندن. سەفەرێکە و ڕام دەکێشێ، ناچارم سواری سەری بم. هەگبەی نیگەرانی و تامەزرۆییم بکەمە کۆڵ، یەکەم پلی دووەربگرم و ڕێگای ڕێبوار تێی بکەم. سەفەر لە دیارەوە بۆ نادیار، لەبەر پەنجەرەی هەتاوەوە بۆ کڵاوڕۆژنەی ئاوابوون، لە نێو دەمی گزنگەوە بۆ نێو هەناوی خۆرنشین. سەفەرێکە و دەبێ بیکەم. من کە گیرۆدەی زولفی ئێوارە بم، ئێوارەی تەرتر لە خوناو دەبێ بڕۆ. من کە دیلی پەرچەمی زەردەپەڕ بم، زەردەپەڕی بۆن خۆشتر لە ئەتری نێرگز دەبێ بچم. دەبێ جانتای نیگەرانیەکانی دوێنێم بپێچمەوە و سەری ئاڕم وەربگێڕم. چی دیکەم مەراقی نیگام نەسپێرمەوە کۆڵانەکانی منداڵی. چیتر ئەسەف بۆ نیگای تەڕی جێماوم لەسەر گۆنای گەڵان نەخۆم. دەستی پڕ لە خواحافیزی، نیگای تەڕ بە ئاونگی گریان، ئاوایی لێوڕێش لە قاقا، کۆڵانی ئاوەدان بە پیاسە، کانیاوی ئاوس بە ژیان، باخچەی قەرەباڵغ بە ژوان، بۆنی درەخت نسێ و نمەی تەڕی ئەشکەوت، گەڵای سەوز بە ڕەنگی ماچ، فانۆسی دەلیلی ڕێگا، شەقامی بێشوستەی حکایەتەکانی شەوان. غەریب زەدەی باوکم و تەنیایی دایکی تەنیام لە ڕۆحمدا بنووسمەوە و وەک تابلۆیەکی ڕەنگە و ڕەنگ بە دیواری ماڵی ئێوارەی هەڵواسی. ئیتر من و ڕەنگاڵەی تابلۆ، من و نیگەرانی دوێنێ، من و ئەوان و غوربەتیم لەگەڵ ئێوارە دانیشین دواخوانی ماڵاواییمان ساز بکەین تا هەتایە خۆمان بە شەرابی زەردەپەڕ بشۆین، لە پێکی خستی ئاوابوون بخۆینەوە.
خەیاڵی سەفەر دەمباتەوە ماڵی خۆرنشین، کۆڵانی پیاسەم دەچێتەوە سەر باخچەی ئێوارە. شەرابی زەردەپەڕێک دەنێم بەبینمەوە و مەستی لە ئاوابوون قەرز دەکەم، تینوێتیم بە بارانی ئەو ئێوارەیە دەشکێنم کە پڕە لە خوێنی ئاشقان. برینم بە نەسیمی ئەو خۆرنشینە دەسوم کە سوێی جوانێک پڕی کردووە لە ژان.